هاوڵاتی چۆم زانێ ئەم گۆشتە گۆشتێکی تەندروستە هاوڵاتی تۆ هاوڵاتیکی شارەزای نییە ئەچیتە دوکانێک و نازانێم گۆشتە بە چاوزانی گۆشتێکی تازەیە گۆشتێکی کۆنە گۆشتێکی لەم بابەت کاتە ئەو نیشانانن بەڵێ یەکەم شت هاوڵاتی بۆیە کە گۆشتەکە بناسێتەوە وا باشترە گۆشتێ بکرێت کە مۆری کوشتارگای پێوە بێ ئەمەیەکە لە خاڵەکە باشە دووەم ئەو هاوڵاتی پێویستە ئەو گۆشتە لەو شوێنە یعنی بەڕاستی لەو شوێنانە بکرێ کە بە تەواوەتی هەموو مەرجە تەندروستیەکانی کە ئاماژەمان پێکرد تایە بەدی ئەکرێ سێم هاوڵاتی کە بۆ ئەوەی بزانێت کە چێ ناو دوکانێک و بزانێ ئەم گۆشتە تازەیە یان کۆنە سەیری ڕەنگی گۆشتەکە ئەکرێ بە شێوەیەکی گشتی گۆشت ڕەنگێکی پەمەی ئاڵی هەیە ینی ڕەنگێکی کاڵی هەیە بەڵام گۆشتێک کە کۆن بێ ڕەنگێکی سوورباوی هەیە زۆر جار گۆشتەکە ئەوەنە کۆنە بێ یعنی ڕەنگەکەشی ئەچێتەوە سەڕەنگێکی ڕەشبا حاڵەتی ترمانەیە کە هاوڵاتی ئەتوانێت بە پەنجە یعنی پەنجەی بخاتە سەر گۆشتەکە مەسەن لەو شانێکە ماسوولکەکان کە پەنجەی خستە سەر گۆشتەکە ئەگەر ئەو گۆشتە یەکسەری گەڕایەوە شوێنی خۆی کاتە ئەم گۆشتە گۆشتێکی تازەیە بەڵام ئەگەر گۆشتەکە کە پەنجەت خستە سەری چاڵ بۆ تەوان گۆشتەکە چاڵە بێ بە شێوەیەکی درەنگتر هێواشتر ئەم گۆشتەکەی بەڵێ دوانای ینی کۆلاجینەکەی تیانەوە توانای جوڵێ نەما ئەم گۆشتە بە شێوەیەکی خاوتر ئەگەڕێتەوە ئەمە هاڵاتێ بە هەست بکا بەوەی کە ئەم گۆشتە کۆنە ئەم گۆشتیان فرشتر و تازەیە زۆر چار هاوڵاتی بە بۆنە چکە بەڕاستی زۆر کە گۆشت ئەمێنێتەوە مەسەلای لە دوکانێکی قەسابێ بێ پێویست مەسەلەن ئەو دەرەجە حرارە ئەو دەرەجە پێویستی نابێتێ بۆنی گۆشتەکە زۆر جار بۆنێکی ناخۆشی لێ ئەتوانێت هاوڵاتێکی ئاسایی بەم خاڵانە گۆشتێکی تازە لە گۆشتێکی کۆن جا بکاتەوە گۆشتێکی ڕێکپێک بۆ خۆی هەڵبژێت